التي پروردەی عراق گربوونەوەیشی ناڕەزاییان ڕێخست و بۆ ماوەیەک شەقامی سەرەکیی ناوچەی ڕێگای بەغدادیان داخست لە بەرامبەردا عومەر قادر جێگری بە ڕێوەبەری پەروەردەی کەرکووک ڕایگەیاند بڕیاری هەڵوەشانەوەی پشووی ڕۆژی شەمە بڕیاریشی وەزاریە و ئەو بڕیارەش بەو هۆیەوە دراوە کە لەم ساڵی خوێندندا پشوو زۆر بۆ وەک پێویست بابەت و وانەکان لە خوێندنگەکاندا تەواو نەکراون تەأشیریشی کردەوە ئەو بڕیارە تەنها بۆ ئەم ساڵی خوێندنە و لە ساڵی داهاتوودا کاری پێناکرێت لا بەرامبەر بڕیاری هەڵوەشاندنەوەی پشووی ڕۆژی شەمان خوێندکارانی ئامادەیی پیشەسازی تاخی خۆپیشاندانێکیان ڕێخست و بۆ ماوەیەک شەقامی سەرەکیی ناوچەی ڕێگای بەغدای شاری کەرکووکیان داخست و داوایان دەکرد ڕۆژی شەمانیان بۆ بکرێتەوە پشوو بە وتەی خۆیان ئەو ڕۆژیان بۆ کارکردن و دابینکردنی بژێوی ژیان تەرخان کردووە ساعت دولا دوام و درچین روش مش دوام ایمه کی بخینی کی بخوی کی نام بخور کی سلاحت بکن همو دست ما دوست یعنی دودست طلبه دودست لناس درس دانشه یعنی چی تیگی خوی ما خوی هم پیمان بلی همو ما نخوون لدرس روی ابو مظاهره بو تقاکل بخوا تعدم آن یکن بخوا ست زار و توی پیمان بخوا حالی کاغا يعني واحد ليلة حق السبت هم سودا وهاي مخ اما زور بما روجي شمال من بوكر كدنو دابين كدنو بجي ما ترخان كردوا اما دي دوام كدنيش من نيا بو دوا دكين شو روجي شمال من بو بگرن ريتوا زيگري بروبري گشتي پروردي كركوك جراگند هلوشانوي بشو روجي شمال برياري چي وزاريو لپنا او در كراوا كلام صالدا بشو زور هبو نتوان را وەک پێویست وانە و بابەتەکان لە خوێندنگەکان تەواو بکرێن بۆیە بڕیارەکان لە بەرژەوەندی خوێندکاراندایە و پێویستە پابەند بن پێیەوە ئەوەشی خستە ڕوو با پێی ئەو بڕیارەی لە وەزارەتی پەروەردەی عێراقەوە دەرچووە هەڵوەشاندنەوەی پشووی ڕۆژی شەمان تەنها بۆ ئەم ساڵە و بۆ خوێندنی ساڵی 2014-2015 پەیڕەو ناکرێت بڕیارێکی ئەنجومەنی وەزیرانی عێراقا بۆ قەرەبوکردنەوەی ئەو ماوە زۆرەی کە لە دەستی تەلەبە چووە هەم لە ڕێی مناسباتەوە مناسبات تانە زۆرانی کە هەیە و هەم ئەو وەزعامنی کە دروست بووە لە عێراقا لەم دواییە جا تەلەبە بۆی سوود لەم دوو مانگە وەرگرێت تەنها ئەم بڕیارە بۆ ئەم چەند مانگەی کە ماوە تا ئیمتیحانات و تەنهاش بۆ ئەم ساڵە جا بۆیە ئەو بڕیارە بڕیارێکی مەحدود و ماوە دیاری کراوە بۆ ئەم ساڵە من داوا لە هەموو خوێندکارانەکەم داوا لە قوتابیانەکەم داوا لە تەواوی ئەو تەلەبانە ئەکەم لە کەرکووک ئەم بڕیارە لە قازانجی ئامایە مەسلحەتی گشتیایە بۆ ئەوەی ئەو مادانە تەواو کەن ئەو منهەجە تەواو کەن ئەنجومەنی وەزیرانی عێراق بۆ ئەم ساڵی خوێندن بڕیاریدا لە خوێندنگا و زانکۆ و پەیمانگاکان و دام و دەزگاکانی هەردوو وەزارەتی پەروەردە و خوێندنی باڵا پشووی ڕۆژی شەمان هەڵبوەشێتەوە و ئەو ڕۆژە دەوامی ئاسایی تیادا بکرێت بۆ پێی لەم ساڵدا بەهۆی پشووەکانەوە نەتوانراوە وەک پێویست وانە و بابەتەکان بخوێندرێن ئەمەش ناڕەزایی بەشێک لە خوێندکارانی لێکەوتەوە و داوای هەڵوەشاندنەوەیان کرد هەڵکەوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک رواندی کوردی لە سوید دالۆزیەکانی نێوان هەرێم و عێراق هەروەها ڕەفتار و سیاسەتی حکومەتی بەغدا بەرامبەر بە هەرێم نیگەرانی کردوون هەوکات بە